دوای سێ ڕۆژ تەرمی شۆفێرەکەی بناری قەندیل دۆزرایەوە. ڕۆژی دووشەممە سێ برا بە مەبەستی سەردانیکردنی گوندەکەیان، گوندی پردمەمک لە بناری قەندیل، ویستویانە بچنە گوندەکەیان. بەیانی ئەمڕۆ قسەمان لەگەڵ یەکێک لەو برایانە کرد کە لەناو ئۆتۆمبێلەکە بووە، باسی لەوە کرد کە ڕووداوەکە بەو جۆرە بووە. لە لۆفەکانی کورتەک ئۆتۆمبێلەکەیان بەر گۆمێک ئاو کەوتووە، لە ئەنجامدا ئۆتۆمبێلەکە کۆنترۆڵی لەدەستداوە و پەڕیوە لە ڕێگاکە یا لە جادەکە دەرچووە، بەهۆی ئەوەی هیچ بەربەست و ڕێگرێکیش نییە لەو شوێنە، ڕاستەوخۆ کەوتووەتە خوارەوە بە چیاکەدا و بۆ ناو ڕووباری گاڕفێن. خۆشبەختانە ئەو دوو برایە کە ڕزگاریان بووە، بەڵام شۆفێرەکەیان ماوەی سێ ڕۆژ بوو بێسەروشوێن بوو، سەدان کەس لە خەڵک بە شێوەیەکی خۆبەخشانە بەدوویدا دەگەڕان و هاوشان تیمەکانی بەرگری شارستانی، تیمەکانی غەواسی ڕاپەڕین تا لە ناوچە جیاوازەکانی دیکەشەوە تیمی غەواس هاتبوو وەکو کاک زانای غەواس لە تەقتەقەوە خەڵکێکی زۆر ماوەی سێ ڕۆژ بوو دەگەڕان، بەڵام گەڕان قورس بوو بەوەی ئەوەی کە ڕووبارەکە ڕێژەوە و ئاوی ڕووبارەکەش ساردە، بەڵام کەمێک پێش ئێستا لە ڕووباری گاڕفێن تەرمەکەی دۆزراوەتەوە. دوای ڕێکارەکان دوای ڕێکارە ئاینیەکان لە مزگەوتی سەڵاحەدین لە ناحیەی چوارقوڕنە بە خاک دەسپێردرێت.